سلاوتان لب دوای 6 سال پارتی دیموکراتی کردستان به فرمی گرای و کرکوک و برگای لقیسی کرده و بریار پاشان برگای انجمنی سرکداتی کرکوک گربیانش بکاته و پرسیارکا و آیا چی وای کردوه لپارتی بگاته و قناعته که دوای 6 سال بگرده و با کرکوک چند راجی چی دی که برای حال بجاردی انجمنی پارزگاکانی کرکوک دا چین و پارتی با لیستی چی جا بجداری کردوه لم حال بجاردنه من گفتگو لگل میوانکم اکم و او پرسیارانش یا راستاکم که میوانکم بخوشحالی و دکتر محمد خورشید کاندیدی پارتی دیموکراتیک کوردستان بول بژاردنی انجمنی پارێزگای کرکوک سپاس دەکەم بۆ دەرفەتە سپاس بۆ ئێوەش کاکسۆرە ئەو پرسیارە بۆ خۆی یعنی چی وای کرد کە قەناعەتی پارتی بگەڕێت یعنی بگۆڕێ و بگەڕێتەوە بۆ کرکوک لەم کاتێ بەڵ طبعا کارنامەی دروستکردنی حکومەتی ئێستای کە لە عێراق دەست بەکارە یەکێک لە خاڵەکانی کارنامە ئەوە بوو کە دەبێت دۆخی کرکوک ئاسایی بکرێتەوە و کۆتایی بەو ئاسکەتاریەتە بێنێت و هەروەها حەق بدرێتە هەموو حزبێکی سیاسی وەکو مافێکی یاسایی و دەستوری جمجۆڵی خۆی بکات و لەوانش وەکو حزبێکی سیاسی ڕێگەپێدراو و پارتی دیموکراتی کوردستان دوای 6 ساڵ بە شکۆ گەڕاوە کەرکووک کە بە ئاڵای پیرۆزی کوردستان و بە دروشمی پێکەوە ژیان و یەکتر قوبڵکردن گەڕاینەوە کەرکووک بۆ خزمەتی خەڵکی کەرکووک و جەماوەری کەرکووک طبعا ئەمە دوا بەدوای ئەو ڕێکارانە هات کە حکومەتی عراق بڕیاری چۆڵکردنی بارەگای ئەنجومەنی سەرکردایەتی کەرکووک گەرمیانیدا بەڵام دواتر بینیمان ئەو بارەگایە وەکو پێشکەشێک وەکو یەکەم خزمەتی پارتی دیموکراتی کوردستان بۆ خەڵکی کەرکووک پێشکەشی زانکۆی کەرکووک کرا باشە دکتۆر پارتی ئەتوانێت چی لە واقعی کەرکووک بگۆڕێت ئێستا زانین کە یعنی دۆخی کەرکووک هێشتا ئاسایی نەبووەتەوە هێزی سەربازی تێدایە پارێزگارێکی سەپێنراو لە شارەکەیە پارتی ئەتوانێت چی لە واقعی کەرکووک بگۆڕێت لە ئێستایە بەڵام طبعا پارتی دیموکراتی کوردستان کە گەڕاوەتەوە کەرکووک بە پلان گەڕاوەتەوە کەرکووک پشتڕاستە بەو بەرنامەی کە هەیەتی و بەو سەرۆکەی کە هەیەتی و بەو قاعدە جەماوەری کە لە کەرکووک هەیەتی ئێمە ئەمانەوە جارێ بە شێوەیەکی دیموکراتیانە بەرەو سندوقەکانی دەنگدان خەڵکی ئێمە خەڵکی کەرکووک بچنە سەر سندوقەکانی دەنگدان لەوێ واقعی کەرکووک بگۆڕین وە کاتێک کەرکووک ئەنجومەنی پارێزگای کەرکووکی دەبێت ئەنجومەنی پارێزگای کەرکووک دروست ئەبێت و تیاندا کاندانی پارتی دیموکراتی کوردستان پشکی شێریان هەبێ حتما لەوێ کۆتایی بەم دەسەڵاتداریە خۆسەپێنە دەهێنرێت و پارێزگارێکی یاسایی بۆ کەرکووک دروست دەکرێ و ئەو هەموو نەعەدالیەتە و ئەو ناهۆسەنگیەی کە کراوە دەرحەق بە خەڵکی کەرکووک هەموو ئەوانە لە ڕێگای ئەنجومەنی پارێزگارێکی پارێزگارێکی کوردان رێت لە کەرکووک کارێکی ئاسانە نەخێر ئێمە بە جۆری ئەو ئیستیعاتانی کە هەمانە بە جۆری ئەوەی کە ئێمە لە ناو خەڵکین و خەڵک ئەبینین خەڵک تامەزرۆ بوو بۆ گەڕانەوەی پارتی دیموکراتی کوردستان لەگەڵ ڕێزمان بۆ هەموو حزبە سیاسیەکان بەڵام سەنگی پارتی دیموکراتی کوردستان لە ناوچەکە و لە دەوڵەتانی ئەقلیمی جیاوازە بێگومان ئەم حەقیقەتە بۆ کەرکووکیش ڕاستە کاتێک پارتی دیموکراتی کوردستان لە ئەنجومەن تەواجدی هەبێ و ئێمە دڵنیاین خەڵکی کەرکووک هەمووان دەچنە سەر سندوقەکانی دەنگدان چونکە لەم جارەیان ئازانن کە کەرکووک لە ناو کە پارتی لە ناو گۆڕەپانی کەرکووکە دەتوانێت کۆمەڵە گۆڕانکاری بکات و لە سەروی هەمووشیانەوە لادانی ئەو پارێزگاری کە بە ناشەرعی دەسەڵاتەکانی هەمووی قۆڕ کردووە و بۆ دەستکەوتی شەخسی و خۆیان بەکاری ئەهێنن خۆت کاندیدی پارتی دیموکراتی کوردستانی یعنی چی بەڵێنێ بە دەنگدەری پارتیە دەی چی بەڵێنێ بە دەنگدەری خۆتە دەی کە دەنگت پێ بدەن من وەکو کاندیدی ژمارەدا دکتۆر محەممەد خورشید بەربژێر لە لیستی 197 پارتی دیموکراتی کوردستان بەڵێنی ئەوە بە خەڵکی کەرکووک و بە دەنگدەرانی خۆمش ئەدەم ئەوەیە کە بەڵێن بێت بە خوێنی شەهیدانمان ئێمە ئەو گەندەڵکاریانەی کە کراوە ئەو جیهەتیانەی کە بەرامبەر بە گەلی کورد کراوە ئەو ناعەدالەتیانەی کە کراوە لە دابەشکردنی پرۆژە و خزمەتگوزاریەکان کە گەڕەکە کوردیەکان تەهمیش کراوە هەموو ئەمانە لەسەری بێدەنگ نەبین و ئەو گەندەڵیانێش هەموویان لەلای ئێمە بە دکومێنت تۆمار کراوە دەکرێت یان ئەبێ کەرکووکیان لێبکەینە دۆزەخ نەتوانن جارێکی تر بە کەرکووکا تێپەڕێن یان ئەوە تە ئەبێ هەموویان ڕاپێچی دادگاکەن لەسەری هەمووشانی ئەو کەسەی کە خۆی بە پارێزگاردان ئێستاەوە بەرەو هەڵبژاردنە ڕۆین یعنی ئەو گەندەڵیانی کە هەتانە لەسەر ئیدارەی سەپێنراوی کەرکووک بۆ نایخەنە پێشچاوی خەڵک بۆ نایدەنە لایەنی بەرپرس مەسەن دەستەی نەزاهەیە ئەم لایەنانەیە بۆ کاری لەسەر کاکسۆران هەموو ئەو مەلەفانە جوڵێنراون بەڵام حتما مەعلومی لای جەنابتە ئەنجومەنی پارێزگای کەرکووک دەسەڵاتێکی زۆر جوانی هەیە دەتوانێت بە یەک کۆبوونەوە ئەوانەی کە ئێمە هەمانە
بشي أو أكا دو باريس قاري ل ل ل لابدين إما أواني كلامنا أو كاتك أي خينا بيش أنجمني شرعي كهجدة على خلتي كركوك لو ما في الديمقراطية الدستورية كخلتي خوي لو أنجمنا بنوني خوي بناسيت أو كاتك أنجمني تشريعي ل أنجمني محافظة هبيت أو كاتب بلغ كان خينا رو وبلين أدين كأمانة أبي رادستي دادقا بكرين چونك أزانين بداخل وإيما أواني كأو قندليني كداومنتك نزاها بغدا بداخل بدادوچون بو نكراو بلان أنجوماني پارزقا كومالي دا صلاتي جوانيه إيما خومان داتوانين ليو لأنجومان ليو پيچينيو راستا خويل قلبكي دست خوش به دكتور جر سپاس با سپاس با ايو سپاس با زور سپاس با ايوش كا بيناريم گفتو گوه بوني